قوتابخانه گرنگترین شوێنی مناڵی مانە لە هەمان کادا ناخۆشترین شوێنمان بوو. لە سەرەتادا قوتابخانەمان خۆشەویست چون گەشتێکی جیاوازە لە ژیانماندا ڕوودەدات کاتێک مناڵی و دەچین بۆ قوتابخانە. لەگەڵ هاوڕێکانماندا کاتێکی خۆش بەسەرەبەین، شتی نوێ فێرەبین. بەڵام دوای چەند ساڵێک بێزارە بین تا وای لێ دێت زۆر ڕقمان لە قوتابخانە دەبێتەوە، چونکە دووبارە و دووبارە و ساڵە دوای ساڵ هەمان شتە خوێنین. بۆیە قوتابخانەکانی ئێستا دەستگای بێسوودن و مناڵیمان بە فیڕۆ دەدەن. ئێستا پێتان دەڵین بۆچی. هەر لە سەرەتاوە نمرەکان وامان لێ دەکەن ڕخمان لە قوتابخانە بێت، هەموو ڕۆژێک نیگەرانی لە بەدەستهێنانی نمرەیەکی خراپ. زۆر قورس ئەبێت بۆت نمرەیەکی خراپبهێنی لە کاتێکا دایک و باوکت ئاڵوودەی نمرە بوون. یەک نمرەی خراپ مانای وایە هەواڵی خراپ چاوەڕێ دەکات لە ماڵەوە. ئایا بەڕاستی پێت وایە هەر مناڵێک پێی خۆشە بچێت بۆ قوتابخانە لە کاتێکا بەبەردەوامی خەمی نمرەکانێتی؟ سیستەمی قوتابخانەکان مناڵەکان ناناسێتەوە، کەوا ئەوان جیاوازن لە یەکتر. نرخی هەر مناڵێک بە نمرەکانیان دەپێورێت، وەکو کاڵایەک سێر دەکرێن، نەک مرۆڤ. چی ئەگەر کەسێک لە نواندندا باش بوو؟ بەڵێ، لەوانەیە باش نەبێت لە شکارکردنی خوارزمیەکان، بەڵام دەتوانێت ببێتە ئەکتەرێکی سەرکەوتوو. بەڵام قوتابخانە ئەم بەهرانە ناناسێتەوە، وەکو بەهرێکی ژیان سەیری ناکا و بتوانرێت سوودی لێ ببینرێ. هەموو ئەوەی گرنگە لە قوتابخانە بیرکاری و زانستەکانە. بە هەڵەت تێمەگە ناڵێم بیرکاری خراپە، بەڵام هەموو کەسێک لە بیرکاریدا باش نییە، هەروەکو چۆن هەموو کەسێک لە گۆرانی وتندا باش نییە. بۆچی ئەم نمرانە لانەبەین و قوتابخانە بکەین بە شوێنێک مناڵەکان حەزیان لێ ببێت و هەموو ڕۆژێک شتی نوێ فێر ببن، نەک هەموو ڕۆژێک نیگەران بن دەربارەی لەبەرکردنی شتی بێسوود تەنها بۆ ئەوەی لە تاقیکردنەوەی دەربچن. پێم وایە مامۆستاکان بەباشی تێناگەن کارەکانیان چیە لە قوتابخانەدا. بە شێوەیەک سەیری خۆیان دەکەن کەوا زانیاری دەگەیەنن بە قوتابیەکان، کەوا هیچ مانایەکی نییە، چونکە هەر زانیاریە کە بیری لێ دەکەیتەوە لە ئینتەرنێتدا هەیە. ناڵێم مامۆستاکان بێسوودن، ئەڵێم پێویستە ئەوان خزمەتی ئەرکێکی تر بکەن، ئەرکێک کاتیەکەری مناڵەکان بن. دەربارەی ئەو وانانەی کە دەیڵێنەوە پێویستە ڕێگای سەرنجڕاکێشتر بدۆزنەوە، تاوەکو پۆلەکان سەرنجڕاکێشتر بن بۆ منداڵەکان، هەروەکو ئەوەی لە ئێستا لە فینلەندا دەکرێت و سیستەمی خوێندنی ئەو وڵاتە بە یەکەم دانراوە لەسەر ئاستی جیهان. وەستان لێو زۆر بە سادەیی دووبارە و دووبارە هەمان شت بڵێیتەوە، هیچ مانایەکی نییە. لە ڕاستیدا ئەوە زۆر بێزارکەرە، مناڵەکان دوور دەخاتەوە لە قوتابخانە و قوتابخانە وەکو بێزارترین شوێنی جیهان دەردەخات. سیستەمی قوتابخانە بە تەواوی بێنرخە قوتابخانەکان هەوڵ دەدەن تا لە توانایاندا بێت زانیاری پێ بدەن، و بێزارکردترین شت ئەوەیە کە ساڵی داهاتوو پێویستە هەمان ئەو زانیاریانە لەبەر بکەینەوە کەوا ساڵی پێشوو فرێندمان، چونکە هەموویمان لەبیر چۆتەوە. دەزانی چی ڕوودەدا ساڵی دواتر؟ دووبارە هەمووییمان لەبیر دەچێتەوە و ئەبێ ساڵی دواتر دووبارە لەبەریان بکەینەوە. بۆچی هەموو مناڵیمان بە فیڕۆ بدەین لە لەبەرکردنی چەندین زانیاری بێسوود کەوا هەر لەبیرمان دەچێتەوە؟ پێویستە ئامانجی یەکەمی قوتابخانە یارمەتیدانی قوتابیەکان بێت بۆ پەرەدان بە تواناکانیان و بەهرەکانیان، کەوا تا کۆتایی ژیانیان سوودی بۆیان بێت. خەیاڵ بکە قوتابخانە یارمەتی دەدا بۆ دۆزینەوەی خاڵی بەهێزی و لاوازیت. خەیاڵ بکە قوتابخانە حەز و ئارەزووی تۆ بدۆزێتەوە. ئەو کات 5 ساڵ لە ژیان بە فیڕۆ نەدەدا لە هەوڵدان بوون بە دکتۆر و دواتر بۆ دەردەکەوێت کە ئەمە ئەوە نەبوو کاتویست. لە سەدەی 21دا قوتابخانە پێویستە بەم شێوەیە بێت. ببوورن گەر ئەم ڤیدیۆیە نێگەتیڤ بوو، بەڵام ڕاستییەکە ئەوەیە ئەم سیستەمە بەروارەکەی بەسەر شۆ و مناڵەکان ئامادە ناکات بۆ سەدەی 21 و پێویستە بە تەواوی دابڕێژێتەوە. یەک تێبینی هانی ئەوە نادەین خوێندن پشتگوێ بخرێتیان وازی لێ بێنرێ. بە پێشەوانەوە ئێمە هانی خوێندن و فێربوون دەدەین، چونکە ئەوە بنچینەی هەموو شارستانیەتێکی پێشکەوتووە. مەبەستی ئەم ڤیدیۆیەمان ئەوەیە کە سیستەمی خوێندن شکست خواردوو بووە لە سەردەمی ئێستاماندا، چونکە بە یەک ڕێگاوانە بە هەموو قوتابیەکان دەڵێتەوە سەرەڕای جیاوازی هەر قوتابیەک لەوەی دی. لێرەدا ئەوە دەدۆزینەوە کە ئەم سیستەمە زۆربەی قوتابیەکان بە گەمژە و بێمێش تۆمەتبارەکە کە ئەوان پێشەوانەی ئەون ڕەخنە دەگرین لە شێوازی فێرکردنی ئێستا. هەروەها داوای ڕێگایەکی باشتر ئەەکەین کە ڕێگایەک بێت گرنگی بە هەموو قوتابیەک بدات و گەشە بەتوانە و ئەو بەهرەیە بدا کە خۆش ئەوێت. بەم شێوەیە کۆمەڵگەیەکی بەرهەمێن و پێشکەوتوو دڵخۆشمان بۆ دروستەکات.